کەشوهەوا گەرمە و هاوڵاتیانیش دەیانهەوێت لە ناوچە فێنکەکان کەش و هەوایەکی سازگار هەڵمژن و پشوویەک لە دەم ئەم ئاو و هەوا ساف و سازگارە بدەن و کەمێک گەرمای شار لە بیر ببەنەوە. ئێرە هاوینەهەوارەکانی گەلی عەلی بەگ و بێخاڵن. لە پشووی جەژندا هاوڵاتیانێکی زۆر لە ناوەڕاست و خوارووی عێراق و ناوەخۆی کوردستان ڕوویان لەم ناوچە گەشتیارییانە کردووە. جەژنە پیرۆزە لە هەموو خەرکی کورد دەکەم، بە بۆنەی جەژنی ڕەمەزان هاتینە دەرێ بۆ مەسایفەکانی هەولێر، بۆ گەلی، بۆ بێخار، هەولێر زۆر گەرمە، دەچینە بێخار، شنگل بالا، چیای کۆڕەک، چوینە گەلیش، ئیستاش لە بێخارین، کاتێکی زۆر خۆشمان بەسەر برد ئەوڕۆ لە بێخار. وەڵا بۆ یەکەمین جارە ئێمە بۆ گەشت و گوزار هاتینە ڕەواندز و بێخال و گەلی عەلی بەگ لە زاخۆ هاتینەوە زۆر خۆشە فێنکە وەڵا جەوێک زۆر خۆشە. ئەمڕۆ کەش وەکو خۆشی جەژن ڕوومان لە هاوینەهەواری بێخاڵ کردووە. لەگەڵ خزم و دۆستاندا. ئەوڕۆ لە هەولێرەوە هاتوینە، هەولێر جەوێکی زۆر گەرمیەیە، دێین بۆ ناوچە گەشتیاریانە، ئەم بە بۆنەی جەژنەوەش دێین، جەوێکی زۆر خۆشی هەیە. تاڤگە و هاژەی ئاو بوونەتە مای سەرنجڕاکێشانی گەشتیاران، ئەوان بە خۆشحاڵییەوە لە دیمەنەکان دەڕوانن و وێنەی یادگاری لەم ناوچە دڵگیرانە دەگرن. ساڵانە و لە بۆنەکانا خەڵکێکی زۆر ڕوو لە هاوینەهەواری بێخاڵ و گەلی عەلی بەگ دەکەن و بەرپرسانی گەشتیاریی ناوچەکەش پێشبینی دەکەن لە ڕۆژانی داهاتوو گەشتیارێکی زیاتر ڕوو لە دەڤەرەکە بکەن و پێشبینی دەکەن ڕێژەکەی بەرز بێتەوە بۆ نزیکەی 30,000 گەشتیار ئەویش بەهۆی هاتنی وەرزی هاوینەوە. ئەوە سێیەم ڕۆژی جەژنە ئێستا ئێمە لە هاوینەهەواری تاڤگەی گەلی عەلی بەگین وەکو دیارە گەشتیارێکی زۆر ڕوو لە کوردستان کردووە. بە تایبەتیش ئەو شوێنە گەشتیاریان کە کەوتونەتە سنووری قەزای سۆران و ڕەواندز لەبەر ئەوەی زۆربەی شوێنە گەشتیاریەکانی پارێزگای هەولێر کەوتونەتە ئەو ناوچەوانە ئەوەی پێشبینی دەکرێتن دوای جەژنی شەر ئەم گروپانە ئەم گەشتیاران ڕوو لە کوردستان و شوێنە گەشتیارەکان لەبەرەوە کۆتایی وەرزی خوێندنە. دەڤەری سۆران بە هەر چوار قەزای سۆران و ڕەواندز و چۆمان و مێرگەسۆر سەدا هەشتای ناوچە گەشتیارییەکانی پارێزگای هەولێر پێکدەهێنن، لەوانە هاوینەهەواری بێخاڵ و گەلی فەقیان لە ڕەواندز و جوندیان و کانی بەستێ و سەکران و وێزێ لە باڵەکایەتی و تاڤگەی گەلی عەلی بەگ لە سۆران و لە بەناوباگترین و دڵڕفێنترین ناوچە گەشتیارییەکانی سنوورەکەن. کەشوهەوای شارەکان بەرەو گەرمبوون دەڕواتن، فێنکی و سازگاری ئێرەش وای کردووە هاوڵاتیانێکی زۆر لە ناوەخۆی هەرێمی کوردستان و ناوەڕاست و خوارووی عێراق ڕووبکەنە ناوچە گەشتیارەکانی دەڤەرەکە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، هاوینەهەواری بێخاڵ.